دوولش نەمەدانەوە لیژنەی یەکەمیان بۆ ئەوەیە مەبادی ئاساسیەکانی کارنامەی حکوومەت ببێ ئەجا ڕەنگە ئەرکی درێژەش بچێشێت لەگەڵ لایانی تریش تەرەفی تریشکە بێتەوە حکوومەت یا بەو تەرەفانەکە عینەکە بۆ ئێمە ئەو لیژنەیان مەبدەی ئەساسیمانەوەیە کە ئەو کۆڵە کەسەرێکیانەی ئێمە ڕوامان پێێتی و پرەنسیپ و کارکردنی ئێمەیە لە حکوومەت بتوانین جێگای بکەینەوە کارنامەی حکوومەتەوەکە هەر لە مەسلەی نەوت و مەسلەی پێشمەرگە و مەسلەی حکوومەتەکە با بڵێن کابینەکە خۆی چۆنە بێت لیژنەی دوو هەمیان لیژنەیەکە کە پەیوەستە بەوەی کە بە چ پێوەرێک بە چ پێوەرێک ئێمە وەلایەنی تر بکەونە ئەوەی کە چه پۆستێک وەرگیرە کە تۆ ئێستا ئەو لە زۆربەی زۆری وڵاتانە پێوەرێک دائەنرێ بۆ ئەوەی بۆ منونرە ئەم وەزارەتە بەهاکەی چەنە گرنگی وە پێگەی چۆنە و چۆن ئەوەی کە پێوترێ وەزارەتی سیادی وەزارەتی خەدەمی لە خەدەمیەکانی شا فەرقی هەیە و دەستەکان و زۆر پۆسی تر هەیە هەبرو قرار بوو پێش سەری ساڵدا دابنیشین دوو قۆڵی ئەو لیژنەیە بەڵام لە بەرهۆیەکی تەکنیکی نەکرا بەستە سەورەکەم لەم ڕۆژانە بەیانی بێسبینێ دووسبەی پێ نازانم هینێکمان نەکردووە دەسەکەین بەکار لیژنەکەی تریشیان بۆ کارنامەکە ویشار عینەشت دەکرێتەوە کارانی خۆی ئەگەر مشارەکەی حکوومەتەکەین چ جۆرە مشارەکەیەکەین و شراکەتەکەمان چۆنە دەسەڵاتەکانمان چۆنە و لە هەمووشی گرنگترەوەی کارنامەی حکوومەتەکە چۆنە و سەقفی زەمەنیش بۆ جێبەجێکردنی ئەو کارنامەیە ئەوەش گرنگە ئەومان بەلاوە گرنگە ئەو مەبدا ئەساسیەکانە مەبداکی تریانەوەیە کە ئێمە وە کولە انتخاباتە غەدرمان لێکرا نابێ لە مەسلەی ئەگەر لە حکوومەتا بەشداری بکەین لە مەسلەی پۆست و شتەکانە نامانەوێت هامشی بێ پۆستی هامشە بێمانەوێت بەدەسەڵاتەوە لە بەشدار